معقولە هەرێمێکی 5 ملیۆن کەسی تا ئێستاش 200 هەزار کرێچی تیا بێ؟ لە ساڵی 2006 یاسای وەبەرهێنان لە پەرلەمانی کوردستان دەرکرا کە وەک شارەزایانی ئەو بوارە باسی دەکەن ئەو یاسایە کارەساتێکی گەورەی بەسەر کەرتی وەبەرهێنان و زەویە ستراتیژیەکانی کوردستاندا هێنا و نەیتوانی ئامانجەکانی بپێکێت لە سلێمانیش مێزگرتێکی تایبەت بە هەمواری یاسای وەبەرهێنان بە ئامادەبوونی پەرلەمانتاران و دەزگا حکومیەکان و کەرتی تایبەت و یاساناسان و پسپۆڕانی ئابووری لەلایەن لقی سلێمانی یەکێتی وەبەرهێنەرانی کوردستان بەڕێوەچوو. بەڵێ هەم ئەم هەموارکردنەوە بە دڵنیایەوانێ نەک زەروریە بەڵکو من وەک وەبەرهێنەرێک حەقی خۆمە داوای ئەوە بکەم ئێستا بوەستین بەم یاسایە چونکم ئەم یاسایە لە ماوەی ڕابردووە ڕاستە هەندێک پڕۆژە و هەلی کار و هەندێک خزمەتی هێنایە پێشەوە کە بەرچاو بوو بەڵام ئێستا زەرەرەکانی زیاترە لە قازانجی بۆیە بێ هەموار کرێتەوە ئەبێ یاسایە بێنینە کایەوە عەدالەتی کۆمەڵایەتی بێنێتە پێشەوە دادپەروەری لە نێوان شارەکانە بێنێتە پێشەوانێ ئەبێ یاسایە بێنینە پێشوانێ دەستی حیزبەکان و هەروەها هەندێک خەڵک کە بە ڕۆژی نیوەڕۆ ئەیانەوێت احتیکاری یاساکە بکەن بۆ بەرژەوەندی خۆیان بەکاری بێنن ئەمانەوێ یاسا بێنە کایوانێ بە ئاسانی بتوانین محاسبەی وەبەرهێنەر کەین وەبەرهێنانی کە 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 خیانەت لە نیشتمانەکەمان دەکەن ئەمانەوێ یاسا بێنە کایوانێ وەبەرهێنان لە هەڵەبجە بکرێ ئەمانەوێ یاسا بکەین یاسا بێتە کایوانێ لەمە دوا ئێمە وڵاتانی دراوسێ بە ئاسانی گاڵتە بە ئابووری هەرێمی کوردستان نەکەن بەڕاستی لێتان ناشارمەوە کەناڵی پەیام وڵاتانی دراوسێ زۆر بە ئاسانی ئابووری ئێمەیان شێوانوە بۆ بەرژەوەندی خۆیان. پێکەوە بگەینە تەفاهومات. پەرلەمانتارێکیش کە پڕۆژەی بۆ هەمواری یاسای وەبەرهێنان پێشکەش کردووە، هەموارکردنەوەی یاساکە بە پێویستییەکی گەورە ناودەبات. دیارە یاسای وەبەرهێنان ژمارە چوار ی ساڵی 2006 کەموکورتی زۆری تیایە، هاوڵاتیەکی زۆر زیانیان پێگەیشت، وەبەرهێنێکی زۆر زەرەریان کرد و ئەگەر قازانجیشیان کردبێ لە بە معاناتێکی زۆرەوە و دەرەنجام زۆرێک لە پرۆژەکان ئێستا کە وەبەرهێنان وەستاون، ژینگەی وەبەرهێنان لە دۆخێکی شڵەژاوایە، ئەمانە هەمووی ئەبێ ڕاست بکرێتەوە. گرنگ ئەوەیە کە وەبەرهێنان لە خزمەتی هاوڵاتیا بێ، گرنگ ئەوەیە کە وەبەرهێنان لە خزمەتی گەشەسەندنی ئابووریا بێ. سەرۆکی ژووری بازرگانی هەڵەبجەش داوا دەکات، یاساکە بە جۆرێک هەموار بکرێتەوە کە سەرتاسەری کوردستان بگرێتەوە و تەنها لە شارە گەورەکاندا وەبەرهێنان قەتیس نەخوات و شارەکانی دیکەی وەک هەڵەبجەش بە پەڕاوێزخراوی نەمێننەوە. ئێمە وەک ژووری بازرگانی پیشەسازی پارێزگای هەڵەبجە لە ئامانجەکانماندا بریتیە لە گەشەپێدانی بواری ئابووری لە پارێزگای هەڵەبجەدا. گەشەپێدانیش پێویستی بە وەبەرهێنان هەیە. هاتوینە ڕۆ بەشداریمان کردو بۆی پەیامی خۆمان بگەیەنینە ئەم بەڕێزانەی ئێرە لە هەموارکردنەوە یاسای وەبەرهێناندا تایبەتمەندیەک بدرێ بە هەڵەبجە و بە دەقی یاسایی جێگا بکرێتەوە بۆ ئەوەی موشەجیع بێ وەبەرهێنەران ڕوو لە پارێزگای هەڵەبجە بکەن و ئەو تایبەتمەندیانەشی کە ئێمە لە چەند خاڵێکا کورتمان کردوێتەوە کە بریتیە لەوەی کە جیاوازی بکرێت لەو ئیمتیازانەی کە بە وەبەرهێنەرەکان دەدرێت لە کاتێک دێن وەبەرهێنان لە سلێمانی یان لە هەولێر یان لە دهۆکدا دەکەن لەگەڵ ئەو وەبەرهێنانی کە دێن لە پارێزگای هەڵەبجەدا وەبەرهێنان دەکەن. بەپێی یاسای ساڵی 2006 ی وەبەرهێنان، پڕۆژەکانی وەبەرهێنان بۆ ماوەی دە ساڵ لە هەموو باجە ناگومرگییەکان دەبەخشرێن، هەروەها زەوی بە نرخی هاندەر یان بە خۆڕایی دەدرێتە پڕۆژەکانی وەبەرهێنان و وەبەرهێنەر لە کاتی هێنانی کەلوپەل بۆ پڕۆژەکەی لە هەموو باج و گومرگێک دەبەخشرێت، وەبەرهێنەریش بۆی هەیە سوود و قازانجی سەرمایەکەی بۆ دەرەوە بنێرێت. پڕۆژەکانی خانووبەرە بە ئامانجی کەمکردنەوەی کرێچێتی و هاوکاری هەژاران و کەمدەستان بەشێکی زۆری پڕۆژەکانی وەبەرهێنانیان داگیرکرد، بە جۆرێک لە نێوان ساڵی 2006 تا ساڵی 2015 بە بڕی زیاتر لە 20 ملیار و نیو مۆڵەت بە 184 پڕۆژەی نیشتەجێبوون دراوە کە 150 هەزار یەکەیان لەخۆ دەگرت، بەڵام لە کۆی ئەو پڕۆژانە سێ بەشیان نرخەکانیان لە سەروو 50 هەزار دۆلارەوە بوو کە لە سەرووی داهاتی چینی هەژار و کرێچیەکان بوو، بەمەش لە جێگای ئەوەی قەیرانی کرێچێتی هەژارەکان و چیرۆکی ماڵگواستنەوەیان بە پایان بگات، پڕۆژەکانی خانووبەرە و گوندە مۆدێرنەکانی ناو شارەکان چینایەتیەکی ئاشکرایان خستە نێو کۆمەڵگا و بوون بە مۆڵگەی بەرپرسانی باڵا و دەوڵەمەند و سەرمایەداران و خۆیان لە خەڵکە هەژار و ئاساییەکان جیا کردەوە کە وەک باس دەکرێت تەنها هەموارکردنەوەی تەواوەتی یاساکە دەتوانێت ئەم کارەساتەی کە لە کەرتی وەبەرهێناندا هەیە بە کۆتا بێنێت. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.